بە ناوی خوای گەورە و میهرەبان خۆشەویستانی بەرنامەی ئەندازە جوانترین سڵاوتان لێ بێت زۆر خۆشحاڵم لە بەرنامەیەکی تری ئەندازەدا بە ئێوەی خۆشەویست ئەگەمەوە لەم بەرنامەیەدا هەوڵ دەدەین باسێک لە سیستەمی fire fighting واتە سیستەمی ئاگرکوژێنەوە بکەین با بزانین چۆن کاتێک ئاگرێک لە شوێنێک ئەکەوێتەوە چۆن کۆنتڕۆڵ دەکرێت ئایا تەنیا سەرچاوە بۆ کۆنتڕۆڵی ئەو ئاگرە بریتییە لە ئاو یان بەپێی جۆری مادەکان ئەگۆڕێت؟ لەگەڵمان بن. حەزەکەم سەرەتاوە باسی ئەوە بکەم کە ئێمە لە هەر پرۆژەیەک و لە هەر مەشروعێکی زۆر زۆر گرنگە منزومی ئاگر کوژێنەوە فریاکەوتن چونکە ئاگر کوژێنەوە وەکو لە هەموو سیستمی عالەمە ئیشیان بەس ئاگر کوژێنەوە نییە کە ئاگرێک ڕووبدات و ئاگر بکوژێنەوە بەبەس ئەوەش ئەوەش گرنگە کە فریاکەوتنیش. یانی ئێوە لێرە جگە لەوەی کۆنتڕۆڵی ئاگر ئەکەن لە کاتی کەوتنەوەی هەر ئاگرێک یانی بۆ نمونە چیتر ئەکەن؟ فریاکەوتن فریاکەوتن وەکو ئێمە کە هەر ئەلارمێک یا هەر ئیشارەتێک دەرئەچێ کە ئەڵێ ئێمە حاڵەتێکی نا ئاسایی هەیە و حەریقێک بێ یا هەر شتێک بێ لە هەر ئەو ستافە ئەیکەن یانی هەر ئەو ستافە ئەیکەن یان ستافێکی تایبەت بە خۆی هەیە؟ بەڵێ ئەو ستافە ئەیکەن وەکو یارمەتی بەڵام ستافێکی کەشمان هەیە کە لە پشتەوە لەوانەیە بیبینی سەیارەی ئیسعافیشمان هەیە کە دکتۆری تایبەت و شارەزا هەیە لەگەڵ سیارەکانە دەرئەچێ بۆ هەر حاڵەتێک نەخوازراو یانی بە پێویستی پێویستی بێ بێکوانیش کە یارمەتی بکەن چونکە لە هەر حالەتێکی نەخوازراوە ئاگر ئاگر بێت یا شتێکی کە بێت هاوکاری ئەوانە کارمەندان زۆر زەرورە کە هاوکاری بکرێت و فریاکەوتن بێت جا ئەو تیمە تیمی فریاکەوتن و ئاگرکوژێنەوەی ئێمە پێڵین فقط ئاگرکوژێنەوە نییە ئاگرکوژێنەوەش ئەگەر بینە سەر سیستمی ئاگرکوژێنەوە ئاگرکوژێنەوە فقط یەک جۆر نییە بەس ئەوەیە بە ئاو ئاگر کوژێنەوە کۆنترۆڵی ئاگر تەنیا بە ئاو بەڵێ خۆی حقت وانە لەوانەیە ئێستا دوای دوای من بە ئیشەڵاوانەیە شارەزا و تایبەت بە قیسمەکە زیاتر ئەچنە تەفاسیلیەوە بەس من حەزم کرد بە زەوەنی شارە بکەم ئێمە ئاگر کوژێنەوە بە چەند جۆرێک هەیە ئاگر کوژێنەوە بە ئاو هەیە بە فوم هەیە بە CO2 هەیە ئەمانە هەمووی جۆری ئاکرکوژێنەوە و جۆری شتی تریش هەیە ینی شتی تریش هەیە کە ئیشەڵا چنە تەفاسیلەوە لەگەڵ کادرەکانە باش باس ئەکرێ. ئەجا ئاگر کوژێنەوە لێرە بەس بە سیاری حریق نییە کویسە لە پشتەوە بینی ئەم سیارەی حریقانە وەستاون باکر کوژێنەوە نە ئێمە سیستمی تایبەتمان هەیە سیستمیمان هەیە کە خۆی بە کۆنتترۆل ئیشەکە بازێ شوێن هەیە هەر ئەوەنە باز دەرەجەی حرارەتێک کە بەرز بۆیە یا ئەوە تا دووکەڵێک ڕوویا پێشەوەی ئاگر بکرێتەوە ئەو سیستمە بەکاریەت و دەسەکە بە سارکردنەوەی مەزومەکە پێشەوەی کە حریقێک دروست بە بۆی کە ئاگرەکە تەشەنەکە گەورە نەبێت. لە جانبێکی کەشەوە حەزەکەم باسی ئەوە بکەم کە تیمی فریاکەوتن و ئاگرکوژێنەوە زۆر گرنگە لە هەموو مەشروعێکی کە استراتیژی بێت و یا هەر مەشروعێکی کە بێت زۆر گرنگە کە هەبێت و بەتوانا بن ئەو کارمەندانە شارەزا هیچ دەورەیەکیان بۆ کراوەتەوە بەڵێ ئێمە دەورەی بەڵێ دەورەی تایبەتیان هەیە ئەم ئەم کارمەندانی کە لێران هەموو سێ مانگ جارێک دەورەمان هەیە شش مانگ جارێک دەورەمان هەیە ساڵی جارێک دەورەمان هەیە هەر دەورێکی تایبەتی خۆی هەیە بۆ ئەوەی کە ئەم کار دایم حاضر بن دایم حاضر بن بۆ حاڵەتێکی نەخوازراوە ئێمە حەزەکەین وەکو هەموو کەسێک حەزەکە ئێمە تا 25 ساڵ تا 30 ساڵی کەش پێویستمان بەوان نەبێ بەڵام کە پێویست ئەبێ لە یەکەم ڕۆژی دانانی هەر مەشروعێکی گرنگ ئەبێ ئەو منزومەیە و ئەو کادرمە ئەو ئاگرکوژێنەوە هەبێت لە 24 سعاتە لە 24 سعاتە بەڵێ ئەبێ لە 24 سعاتە لە ئامادەباشی بن ئەنجا بێ لەوەی کە ئێمە دەورە و دەورەی تایبەتیان بۆ ئەکەینەوە هەر سێ مانگ جار و شەش مانگ جار و سێ مانگ جارێک ئەبرێن بۆ دەروی وڵات نە لە ناو خۆمانە لە ناو خۆمانە ئێمە خەڵکی شارەزا و بەتوانامان هەیە کە خۆیان ئەتوانن دەورە بنەوە لەگەڵ ئەوەشا کە دەورەش ئەینەوە جاربەجار ئێمە بەبێ ئەوەی خۆیان ئاگادار بین وەکو تێستێک وەکو اختیبارێکیان ئەەکەین ئیشارەتێک ئەلارمێک دەرئەچێ کە حریقێک هەیە لە شوێنێک لە شوێنەکانی وێزگەمان با بزانین بە چەند ئەگەنە ئەو چکە سرعەتی خۆگۆڕینیان بە جلی تایبەت و دەرچوونیان بۆ شوێنەکە زۆر زۆر پێویستە. بۆی کە زوو بگەنە ئەو شوێنەی کە حەریقێکی لێکراوەتەوە کۆنترۆل بکرێت چونکە گەر حەریقێک ڕووی با من دوای نیو سەعاتیکە کارمەند گەنە ئەوێ ئەو شوێنە لەوانەیە ئەو حەریقە تەواو ئەوەنە گەورە بوو بێ ئەو ئاگرا ئەوەنە گەورە بوو بێ ئیتر نەتوان کۆنترۆل کرێتەوە لەبەرەوە ئەبێ زۆر بە سرعەت بە توانا بە شارەزا ئەنجا ئەوانیش ئیستا لەوانەیە بچنە تەفاسیلی دەورەکانەوە کە چۆن باز ئەکرێ هەتا بێ لە ڕووی ئەوەی کە ئەچێ بۆ ئاگرێکە بێ بزانێت کە ئەمڕۆ با لە چلایەکەوە هەیە و لە چلایەکەوە بێ بچێ بۆ ئاگرەکە و هەر کەسێ و ئیشی خۆی سایق هەیە هەیە سۆندا حازرەکە هەیە ئیتر ئەمە هەموو یەچینە تەفاسیلەوە لەوانەیە بتوانین ئیسا وەکو حەقیقیش بازێ شتان بۆ پیشان بین کە چۆن مەشق و ڕاهێنانیان بۆ ئەکرێت و تەدریب بکرێت لەسەر ئەو سیستمانە. ئەم بەشەی ئێمە بەشی ئاگرکوژێنەوە لەم محەتەیە پانزە کادرمان هەیە سێ گروپن هەر گروپی چوار نەفەرە سایقێک مراقب شەفتێک و دوو کرێکار. واتە کاکە بۆ نمونە کاتێک ئاگرێک بکەوێتەوە لە شوێنێکا هەر چواریان چۆن دەرەچن هەر چواریان دەرەچن هەر چواریان سایەقێک و دەرەچن ئەمە لە دوای دەوام ئەگەر لە پێش دەوام بێ بە خۆم و بە معاونەکەشمەوە دەرەچم. ئەی ئەو مادانەی کە لەم شوێنەیا بەکارن بۆ کۆنتڕۆڵکردنی ئاگرێک؟ ئاگر سێ نەوعمان هەیە ئاو سەرەکیەوە و foam و powder powder ەکە بریتیە لە. powder بۆ چی بەکارن بۆ بۆ نمونە چی ئەگەر بۆ ئاگرێک لە چ شوێنێ بۆ بکەوێتەوە powder کۆنتڕۆڵکردنی بەکارێ؟ ئاگری جێی کارەبا و محەویلە وانە کارەبا ئەگەر ئاگر ناگرێت. ئاگرەکە زۆریش بێ زۆریش بێت کەوتنەوەی ئەگەر ئاگر. زۆریش بێتن بە powder ەکەی زیاتر نابێتن. لە مودەی چەنێ شتێ تر ئەتوانن هەیە. کۆنتڕۆڵی ئەو ئاگرە بکەن؟ شەرت نییە بە جۆرەی ئاگرەکەیە. بۆ نمونە ئاگرێک لە شوێنێک بکەوێتەوە ئێوە بە چەند دەقە یان بە چەند سانیەوە گەونە ئێمە بە شوێنی سانیە ئەگەین نەک بە بە دەقە سانیە بە ئەگەن. سانیە ئەگەین ئێمە لە لەو پەڕی محەتەکەشەوە بێ بە سانیە ئەگەین. تا ئێستا هیچ ڕووداوێکی بەڵێ کردوومانە و نەخوازراوی وا؟ بەڵێ بەڵێ بووە و کردوومانە. سێ سیارەم هەبوو لەوە پێش ئاگرێک کەوتەوە لە وحدەی سێ وحدەی سێ بە سێ سیارەوە کوژانمانەوە بە زیەم یعنی بە دە دەقە تقریبا ئاگرێ گەورە. ئەی ئەو سەیارانە لە چی دروست کراون؟ سەیارەی ئەلەمنیۆمە احتیادی ئەلەمنیۆمە. ئەی چەند لیتر ئەگرێ؟ چەند لتر ئەگرێ؟ تەنێک powder ئەگرێ 1000 کیلۆ powder foam ەکە 1000 لتر هەم تەنێکە ئاوەکەش 11 تەن. ئەی ئەمە هیچ گەیچێکی لەسەرە؟ بەڵێ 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 بۆی هەمووی گەیچی لەسەرە. عەدەدی لیترەکان هەمووی بخوێنیتەوە هەمووی تیا؟ هەمووی. ئەی لە کاتی خاڵی بوونەوە ئەمە بۆ نمونە تۆ چووی بۆ کۆنتڕۆڵکردنی ئاگرێک ئاوت لێ بڕا. لێ ئاو نابڕێت لێم. ئەگەر لێت بڕا لە ناو حەریقا. سیارەی سیارەی تر هەیە دەریەکەم. چۆن ئەمە پێش ئەوە پڕەکەیتەوە بە چ ڕێگەیەک؟ ئێمە لە شینمان هەیە جێ شەمعەی ئاومان هەیە لەوێ پڕیەکەین یانیش لەم hydrant ەکان نییە hydrant هەیە لێرە مەنزومەی ئیتفا هەیە لە محەتەکە هەمووی نەشر کراوە بۆ پڕیەکەینەوە. ئەی CO2 بۆچی بەکارێنن CO2 لێرە؟ ئەوە جیایە CO2 CO2 ناو سیارەکە نییە CO2 بتڵە بتڵە ئەوە بتڵی CO2 پێنج کیلۆییە. هەمانە ئەی ئەم دوانزە کیلۆیش بتڵانەی ئەمە دواتەوە؟ powder ە ئەمە powder ە ئەمە powder ە ئەمانە بۆ چ شتێک بەکار ئەمانە بۆ وشکەمەنی وەکو چی؟ وەکو چی تەختەیە دارە وا سوتەیە ئەی کە ئەوە ئەیکوژێتەوە foam و ئاو بۆ شلەمەنی گاز هەردووکی بەسەر یەکەوە یان جیا نا بە نا نا جیا جیا بۆ جیا بە جیا جیا بە جیا ئەتوانی بۆمان ڕوونکەیتەوە یعنی بۆ نمونە foam بۆ چ مادەیەک گەر بۆ نمونە تایبەتمەندیکی بە مادەیەک چ foam مادەیەک وشکەمەنی زۆرترین وشکەمەنیە وەکو بۆ نمونە چەند نمونەیەکمان بیتێ مەسەلەن بلێن غورفەیەک سوتا ژوورێک سوتا ژوورەکە ئەگەر بۆ نمونە تەختەش نەبێ بۆ نمونە چیمەنتۆش بێ چیمەنتۆ اعتیادی تەختە و مەختەی تایە هەر ئاساسی هەر تایە تەواو یان نا تو بە ئاوەکە لێی کوژێیتەوە ئاوەکە نەبوو ئەمجا foam ی لێدی یعنی هەردووکیان بە مشتەرەکی خۆی مشتەرەک خۆی تێکڵاوێکە mix ێکە ئەمە وتمان foam زایدەن foam ئاوەکە ئاو ئەمە بۆ کۆنتڕۆڵکردنی ئەو بەشە ئەی بۆ ئەم powder ەی دوامانە وتمان ئەمیش بۆ ئەمیش بۆ وشکەمەنیە بێت وشکەمەنی. CO2 بۆ کارەبایە powder یش بۆ کارەبایە تێگەیشتی powder بۆ کارەبایە محەویلەیە بۆردە ئەمانە هەمووی بە powder و بە CO2 ئەوە جا بە CO2 چونکە powder ەکە پیسیەکە دوای پاکردنی ئەو جیازە بە تۆگە بە CO2 کە کوژایە و کوژایە و نەکوژایە بە powder لێری. ئەی وەکو جلی safety بۆ نمونە کاتێک ئاگرێک لە شوێنێک ئەکەوێتەوە ئێوە بۆ نمونە. چی ئەکەن یعنی بەم جلانەی بەرتانەوە ڕاستەوخۆ ئەچن کۆنترۆڵی ئاگرەکە ئەکەن یان ئەو جلە safety یانەی ئەو جلە safety یانە لەبەر ئەکەن جلی safety ئاگرە ئەوە زدی ئاگرە لە چەند بەش پێک دێت؟ پانتۆرێکە و قەمسەلەیەکە و کڵاوەکەی و جزمەکەی ئەم جلان دیتە ئەمە حازرە حازرە ئەمە حازرە ئاقەی نەباسێک ئەمە قیاساتی هەیە یان قیاسات قیاساتی هەیە هەر کارمەندی هەر کارمەندی بە پێی خۆی قیاسی خۆی ئەمەش بالەکەی ئەمە دژاگرە سەیرکە بزانە چەندێک قورسە سەیریکە بەس ئەمە بۆ هاوین ناڕەحەت نابێت نا اعتیادیە تۆ شەکە چونکە ئاگر ئەگەر لە پێش شش دقە زیاتر بردی یعنی هیچ نییە معنای ئەوەیە ئەوە زۆر کوژێتەوە تحمل کرێ ئەمە بەس تایبەت بەس تایبەت بەس بۆ ئاگرەکە لەحزەی ئاگرەکە کەوتۆتەوە کە پەیوەندیمان پێوە هات ئاگر لە فلان جێ هەیە ئەمەش هەمان شێوە ئەمەش هەمان شێوە بەڵێ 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 دژاگرە بەس بۆ کاتەکانی تر کە بۆ هیچ ڕووداوێک نەبێت بەم جلانەوە هەر بە جلی اعتیادی بەم جلی اعتیادیەوە ئەمەش هەر جیاوازە ئەمەش هەر جیاوازە بەڵێ یانی بە شێوەیەکی سەرەکی لەو دوو بەشە پێک دێت زایدن زایدن ئەم پێڵەکان پێڵاو لەگەڵ ئەم ئەم کڵاوە کە ئەم کڵاو لە هەمان کاتشا ئەمە خوزەی پێلێن خوزەی حەریقە ئەمە خۆی عینەکەشی لەگەڵە ئەم عینەکەش هەمووی دژی ئاگرە هەموو دژی ئاگرە ئەی وەکو زەمان ئەم کارمەندانە لێرە وەکو زەمان هیچ زەمانێکیان هەیە بە نەخوا نەخواستە تووشی هیچ طبعا شەریکە خۆی تحمل هەموو شتێکیان ئەکا هیچ ڕووداوێک هیچ نەبووە لەخوا لەخوا بەزیاد بێ نەبووە حەوت هەشت ساڵە لێرەی نێما بووە و کوژاندوماتەوە بە سەهلیش ئەم کارمەندانە سالی سێجا دەورەیان هەیە لێرە هەر هەر دەورەیەکی مانگێکە مانگ چوار مانگ هەشت مانگ دوانزە تێگەشتی لە هەموو معلوماتێکی ئاگرکوژێنەوە فێرەکرێت لێرە ئەو دەورانە کە ئەبینرێت هەر نەزەریە یان عملی و عملی عملی و نەزەریە نهایەتی دەورەکە کە تەواو بێ ئاگرێکی گەورەکەینەوە خەڵک خڕەوەکەین طبعا ئێمە پەیوەندیمان هەیە لەگەڵ چەمچەماڵ یعنی ئاگرکوژێنەوەی چەمچەماڵ و تەکێش بە مشتەرەکی کوژاندومانەتەوە تێگەیشتی بە مشتەرەکی وەکو تێست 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 ئاگری حەقیقی ئاگری ڕاستەقینە ئاگری گەورە و زەخم بەس ئەمانە یعنی لە پێشەمەشەوە لە هەولێر مەحەدێک هەیە مەحەدی ئاگرکوژێنەوەیە بەریتانیە نازانم ئەجنبیە هەمویان چۆن لەوێ دەورەیان بینیوە و کارتیان هەیە کارتی safety یان هەیە لە ئاگرکوژێنەوەش یعنی وەک جەوازە وەک جەوازە بۆیان. ئەم سیارەیە چوار سەرچاوی تایە چوار یەک دوو سێ چوار توای چوار سۆندە بستیە سەری لە یەک کاتا چوار لە یەک کاتە لە یەک کاتە باش من پرسیارە بکەم بە چەند باڕ ئەتوانێت ئەو ئاوە بەو سۆندەیەوە بگوازێتەوە بۆ کۆنترۆڵکردنی ئاگرەکە؟ بە جۆرەی سۆندەکەیە هەمانە دوو ئینج و نیو هەمانە چوار ئینج. ئەم گیچانە کە لێرە دانراوە ئەمەیان تایبەتە بەو ئەمە نا نا هەر خۆیەتی هەمووی خۆیەتی هەمووی نییە هەمووی بەیەکەوەیە ڕەبتە بەیەکەوە ئەمە ئەی ئەم دوانە ئەتوانین ئەم دوانەمان بۆ باس کەی؟ ئەمە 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 بارەکەیەتی ئەمە بەسیتی نەتوانین یعنی ئەو ئاوەی کە لەو سۆندەوە دەرئەچێت ئەو بە جۆرەی ئەم بارەیە بە جۆرەی ئەو بە جۆرەی ئەم بارەیە بارەیە حتا 25 مەجالی هەیە تێگەشتی خۆت تەحەکومی پێوەکەی خۆمان تەحەکومی پێوەکەین ئەو تا لێرەوە داگیرسێ لێرەوە بەرزیەکەین و نزمیەکەینەوە بە کەیف خۆمان بەپێی گوێرەی ئاگرەکە بە گوێرەی ئاگرەکە بە ئەگەر گوێرەی ئاگرەکە زۆر بێت دووریەکەی نێزیکەکەی باڕ. دوور و نێزیکەکەی چەنێ بار زیاد کرد زیاد فڕێداتن تەواو ئەمە چوار بەس لێرە هەمانە سەرچاوی تریشمان هەیە ئەمە سۆندەیە بچکۆڵەیەوە ئینجونیوە سەیریکە ئەوەش ئینجونیوە ئەوە تێگەیشتی ئەمەیان نا نا ئەمە نا ئەمە ئەم سۆندەیە ئەمە ئەمە بەکرەیە یا سەری کێشێ کارمەندەکەی کێشەوە ڕا ڕاکارەوە خۆی بەکرەیە ڕوا سوێتەوە ڕوا لەگەڵی سی مەترەوە ئەی ئەم ئەم بەشە چیە؟ ئەم بەشە ئین ئاو کێشانە بۆ ناو تانکیەکە پڕیەکە لێرەوە یانی لە hydrant ەکانەوە یان بۆ نا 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 ئەمە لە بیرەوە بێ لە بیرەوە ئەمە بەکار ناهێنێ ئێمە ئەمە لە بیرەوە بێ لە حەوزەوە لە بیرەوە ئەمە سەحبەکە ئەمە سەحبە سەحب ئەمە یەکێشی سەحبە خۆی ئۆتۆماتیک یەکسەر کە سەحبەکە ڕاست بە مەرجێک سەیارەکە ئیش کا سەیارەکە ئیش کا ئەوە دوگمەیە لێرەوە داگیرسێنی تر سەحبەکە خۆی بۆت بۆت پڕیەکە. ئەمە گەر حەوز و بیرت هەبێتن. ئەی ئەم دوو بەشە؟ ئەمە ئەمە این تێست و مێستە ئەمە ئەمەش ئەتوانی فۆمی لێ فڕێ فڕێ بەرێتە سەرەوە. فۆم. تێگەیشتی؟ ئا فۆم. ئەی فۆمەکە لە چ ڕێگەیەوە کرێتە؟ لە بانەوە قەپاغی هەیە. قەپاغی هەیە. ئەیکەیتەوە پڕی ئەکەی. باش ئەتوانی ڕێژەی فۆم و ئاو یانی چەند لیتر ئاومان هەبێت ئەتوانین بۆ نمونە چەند فۆمی تێ بکەین؟ ئێمە ئەمە ئەمە خۆی گێچی تیا بوو ئەمە وەختی خۆی تێک چوو ئیستا گۆڕیمانە بێدەیە خۆی دەرەجەی تایە لە سێوە بۆ شش. سێ بۆ شش. لە سێوە بۆ شش تو سێ حتا شش هەمووی دەرەجەیە ئیتر بە کەیف خۆتە چوار پێنج شش حەوت هەشت بە کەیف خۆتە. ئەم سارە وتت چەند لیتر ئەگرێ؟ 11000 لیتر ئاو. 11000 لیتر ئاوەکە چەند فۆمی تێ ئەکرێ؟ هەزار لیتر هەزار لیتر. هەزار لیتر فۆم. فۆم. ئەمەش ئەی ئەو ئەمە بەشانەی؟ گێچی فۆمە ئەمە ئەمە گێچی ئاوە ئەمە حەماوەی سیارەکەیە ئەمەش زەختەکەیەتی زەختەکەیەتی ئەم بەشە عایدی سەحبەکەیە پێی سەحبەکە پاتۆریە لە پشتەوە ڕاستن دایگسێنی ئەمە سەحبیەکات لەسەر بەشانەی تر ئەمە ئەمە ئەشیا ئەمە ملحقاتەکانێتی ئەمە نۆزلە ئین سۆندەکە لە بەسیرە سەر سۆندەکانەوە ئیشی پێکا کاربەندەکە خۆ سۆندەکە بەم ئەمە لە هەمان کاتا ئەبینم ئەم ئینی تریشمان هەیە ئەمە ئەمە احتیاط لای خۆمان ناو شارەکە احتیاطی تایە ئەگەر ئاگری بچوک نەکوژەوە نا ئەگەر ئاگری بچوک دەرچوە دەرەوە یعنی پڕی ئەو دیوە بەماکوی خۆ سیارەکە ناجوێتەوە بۆ تۆزە ئاگرە بەمە یکوژێنەوە ئەمەش powder یشمان هەیە CO2 شمان هەیە لە پێشەوە لەوێ یانی بۆ نمونە ئەگەر ئاگرە بکەوێتەوە بۆ نمونە بە ئاو نەکوژێتەوە ئێوە احتیاطی ئەوەشتان کردووە ینی بۆ نمونە CO2 شتان فۆمیشتان پێ فۆمیشمان پێ CO2 شمان پێ دوای powder ەکە بە تەنیا نییە powder ەکە غازی نایترۆجینی لەگەڵە چوار بوتلی گەورە سوودی نایترۆجین لەم هینا چییە؟ ئاگرەکە کوژێت کوپەکە و powder ەکەت بۆ تێکڵاوەکە بە تۆز دێتە دەرەوە یعنی تێکڵاوکردنی ئاو لەگەڵ نا ئاو نا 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 ئاو فۆم بە جیایە خۆی هەرێکی تاکی خۆی هەیە تاکی powder ەکە بە جیایە powder و غازەکەی لەگەڵە غازی نایترۆجینەکە غازەکان ئەکەیتەوە ئەچێتە ناو تانکێکەوە سوڕێتەوە فڕێداتر فڕێدی پێوەی. باش تێکەڵکردنی فۆم لەگەڵ ئاوە خۆی ئۆتۆماتیکی نا نا لێرە لێرە من لە بەمە بە جۆرەی ئەمە چلێتەوەی فۆمی بدەیتێ ئەوە دەیدەیتێ. ئێمە وەکو بەشی کۆنترۆڵ حەزەکەم پێشەکی پێناسەیەکی ئیشی خۆمان بکەین ئیشمان چی ئێمە وەکو جەنابتان نەزانن ئێرە محەتەیەکی کارەبایە و لە هەموو شوێنەکانە پێویستمان بە sensor هەیە، sensor کەواتە بەلێن هەستیار، ئەو هەستیارانە ئیتر وەکو پێکهاتووە لە هەستیاری با بلێن بە دووکەڵ، بە گەرمایی، بە جۆرە غازەکان، ئەنواعی غازمان هەیە، ئەو غازانەی کەوا با بلێین غازێلێکن کە پێیان ئەوترێ قاتل. جا ئێمە چۆن چۆنی بتوانین کۆنترۆڵی ئەو هەموو شتە بکەین و بیگەێنین بە تیمی ئاگرکوژێنەوە. ئێوە لێرە بە شێوەیەکی سەرەکی ئیشی ئێوە لێرە لە ڕێ ئەم شاشانەوەیە؟ بەڵێ بە تاکید ئێمە server مان هەیە و ئەم شاشانەشمان هەیە لە دەرەوە با بلێین لە field ە لە ناوچەکانە کە بۆ نمونە ناوچەی غاز ئێمە وەکو جەنابتان دوایش ئەتوانین ببینین ناوچەی غازمان هەیە لە ناوچەی غازە چۆن چۆنی بزانین ئەو غازانەی کەوا سامە بکوژە چۆن چۆنی بتوانین کۆنترۆڵی کەین تۆ ناتوانانی هەر یەکسەر بچیتە ئەو مەنتیقەیە بەبێ ئەوەی کەوا ئەو هەستیارانە هەبێت لەوانەیە یعنی با بلێن چەنە غازێکی سام هەیە تۆ هەستی پێ ناکەی زەرەر زیانی هەبێ بۆ گیانی تۆ لەبەر ئەوە ئێمە وەکو بەشی ئێمە هەڵەسین بە دانانی ئەو جۆرە sensor انە ئەو sensor انە ئیتر هەر یەکێک بە گوێرەی با بلێین جۆری غازەکە range ی خۆی هەیە کە گەیشتە range ی خۆی یەکسەر alarm مان بۆ دێنێ alarm دێ بۆ چۆ بۆ ئەو مەنزومەی کەوا ئێمە سەرپەرشتیاریەکەین server ە لە server ەوە تەحویلە بێتە شاشە لە شاشە alarm دێت کە alarm هات با بلێین تیمی تەشغیل ئەوان سەیری جۆری alarm ەکە ئەکەن ئەگەر یانی هاتوو لێرە دیاری نایە بۆ نمونە چ بەڵێ جۆرە بەڵێ alarm ێکە لەم شاشە؟ دیاری ئەدا بەس من بەرپرس نیم لەوە ئەوە با بلێین تەشغیل ئەوان بەرپرسن لەو شتە من وەکو خۆم ئاکشن وەرناگرم. ئەوان ئاکشن وەرەگرن. بەس تۆ ئاگادار بەڵێ ئاگادارم بەڵێ ئاگادارم. تەشغیل ئاکشن وەرەگرێ بزانێ جۆری ئەو ئەلارمەی کە هاتووە ئەوە دێنێ ئاگرکوژێنەوە ئاگادار کاتەوە یاخود نا. ئەگەر هات بەڵێ ئیتر ئەوان بە پێی با بلێین داتای خۆیان یەکسەر جەماعەتی ئاگرکوژێنەوە ئاگادار ئەکەن ئیتر جۆری ئەلەرمەکەش بۆ نمونە بەڵێ. ئەگەر ئاگرێک کەوتبێت تۆ لە شوێنێکا پێویستی بە چ جۆرە مادەیەک هەیە بۆ کۆنتڕۆڵ کردن هەر لێرەوە ئاگادار ئەکرێن یان ئەبێ بەشی ئاگرکوژێنەوە خۆی بچێ و سەیری شوێنەکە کا؟ بە تاکید ئێمە با بلێین ئەگەر هاتوو دووکەڵمان هەیە هەستیاری بە دووکەڵ وەکو لە ژوورەکان هەیە لە field ش ئەو شتەمان هەیە و هەشمانە بە گەرمایی ئەگەر هاتوو با بلێن دووکەڵ پلەی گەرمای ئەم ژوورە بۆ نمونە بگاتە چەند ئەم detector انە؟ بەڵێ ئەوانەی کە هەمانە ئیتر حەسەب بۆ نمونە لە خودی تۆربینەکان خۆیە چەنەها جۆرمان هەیە 200 دەرەجەی سیلیزی 300 دەرەجە و تا 600 دەرەجەشمان هەیە ئەگەر هاتوو هەر یەک لەوانە هات بە گوێرەی خۆی مامەڵەی لەگەڵا ئەکرێ. ئەوەی پێویستی بە CO2 بکا CO2 بۆ کەنەوە، ئەوەی پێویستی بە foam بێ foam ی بۆ کەنەوە، ئەوەی پێویستی بە ئاو بێ ئاوی بۆ کەنەوە. حەسەب جۆری ئەوە. ئەوەش تیمی ئاگرکوژێنەوە بریارەدا بە سەراحەت حەسەب ئەو ئەلارمەی کەوا دێت بۆیان. ئەگەر هاتوو لە ژوورەکانا لە هەموو حاڵەتەکانا ئێمە با بلێین هەستیاری دووکەڵمان هەیە smoke detector ی پێوترێ ئەگەر هاتوو ئەو هەستیاری دووکەڵە ئەلارمی هێنا با بلێین یەکسەر جەماعەتی تەشغیل ئاکشن وەرەگرن ئێمە بە یەک جار نایەت بۆ نمونە لە هەموو ژوورێکە دوو دانە دانراوە ئەگەر هاتوو دانەیەک هات حسێبی بۆ ناکات چونکی هەنێ جیا وەکو ئێمە خۆمان ئەزانین ئەو هەستیارانە هەڵە ئەکەن ڕاستە پیان ئەوترێ smart زیرەکن بەس بەڵام لەگەڵ ئەوەشا ناتوانی بە یەک هەستیار بڕیار دەی. بۆ نمونە کەسێ لە ژوورێکا جگەرێک ئەخوا دوکەڵەکەی ئەچێت بەو detector ە یانی ئەوەش لێ هین حەریقەکە ئەو هینە لێ ئەو دەنگە. بەڵێ بەڵێ ئەو کەسەی کە جگەرە ئەخوا بێگومان ئێمە مەمنوعە بە هەموو جۆرەکان کەوا هیچ مۆزەفێ بۆی نییە لە هیچ ژوورێ جگەرە بکێشێ ئیلا ئەو جێگە تایبەتانە نەبێ کەوا دانراوە جگەرە کێشان لەبەرئەوەی وەک پێم وتی لە هەموو ژوورەکانا هەستیاری دووکەڵمان هەیە ئەگەر هاتوو ئەو هەستیارە هەستی کرد بە دووکەڵ دانەیەکیان دێت طبعا فی کل احوال دەبێت هەردوو دانەکە هەر بێتن ئەوە غەڵەت قبوڵ ناکە ئەگەر هاتوو دانەیە هات ئەوان تەشغیل لە جێی خۆیان و ئاکشنی خۆیان وەرەگرن ئەگەر پێویست بکا تیمی باب لێ ناکر کوژێنەوە ئاگادار بکەنەوە یان نا ئەگەر نا هەردووکی هات لەو کاتە تیمی ئاگر کوژێنەوەش دوایش ئەتوانین ببینین ئەوان سیستمی خۆیان هەیە پەنەڵ و داتای خۆیان هەیە لە هەمان کاتە کە ئەو داتایە دێ بۆ من ئەڕوا بۆ تەشغیل و ئەڕوا بۆ ئاگر کوژێنەوە هەنێ شت هەیە ئەوان ناگەڕێنەوە بۆ تەشغیل یەکسەر ئاکشنی خۆیان وەرەگرن یەکسەر سەیارەی حەریق دەرەچێت تیمی ئاگر کوژێنەوە دەرەچێ ئیتر دەها ژوور بێت لە مەوقعە تۆربینەکان بێ یاخود محەولەکان بێ یاخود مەنتیقەی غاز یان مەنتیقەی گاز هەرچی کاتێ ئەمانە کە هەستیان کرد بە دووکەڵ یاخود بە ئاگر ئەوان حەسەب جۆری ئەو ئەلارمەی کە بۆیان هاتووە ئاکشنی خۆیان وەرەگرن. وەکو ئەی بینن ئەمە تۆربینەکانمانن تۆربینەکانش تردا داتاکان مەوجودە ئەلێرە بەس ئەوەی کەوا پەیوەندی بە ئێمەوە بێت با بلێن ئەلێرە fire fighting مان هەیە fire fighting system زۆربەی کات کە ئەیکەینەوە ئەوە پەمپی ڕئیسیمانە ئێرە وەکو ئەیبینن پەمپی ڕئیسی ئەلێرەش indication هەیە ئەم پەمپانە کە کەی هەڵە بێت سێ جۆر پەمپمان هەیە دوو پەمپیان با بلین ئەوانە مساعدن ئێمە ئەو pipe انەی کەوا با بلین زەختی تێ زەختی ئاو لە زەختێکەوە پەیوەند بە میکانیکەوەتە ئەوان ئەزانن یعنی بۆ نمونە با بلێن شەش بارە کە هەر بارێکشمان دە مەتر ارتفاعی با بلین ئاوەکات باشە شەش باری تێیە ئەوانە هەمووی زەختی تایە ئەگەر هاتوو یەکێ لە هەستیارەکان با بلێن هەستی کرد بەوەی کەوا دووکەڵ هەیە یاخود لە ژوورەکان یا لە مەنتیقە ئیتر مەحەویلە بێ تۆربین بێ ئەوانە کە هەستی کرد ئەلێ دووکەڵ هەیە و ئاگر کەوتەوە ئەمان pressure هەیە لەوێ لە field ە با بلێن مەوقع نوعە هینێکمان هەیە با بلێن bubble ئەوانەی کە زێبەقین شوشەیەکی ئەوەندەیە ئەوانە هەستیارن بە 72 دەرەجەی سنتیگرەید okay یا سیلیزی ئەگەر هاتوو ئەوانە لەو گەرمیە تەقین ئەو sprinkler نییە؟ بەلێ sprinkler ە ئەگەر هاتوو ئەوانە تەقین لە جێی خۆی ئەو زەختە دائەبەزێت دائەبەزێت تا مەرحەلەیەک بۆ نموونە ئەمە لە شەش بار setting کراوە کە بووە پێنج بار و نیو ماتۆڕی یەک ئەکەوێتە ئیش کە کەوتە ئیش تەعویزی کرد مەعنای وایە کێشەکە بەو عیلاجە بێت ئەگەر نا ماتۆری دوو ئەکەوێتە ئیش عیلاج بوو عیلاج بوو عیلاج نەبوو. چیمان هەیە دوای ئەوە؟ شەش point شەش ماتۆڕێکی گەورەمان هەیە AC مۆتۆری پێوترێ یاخود main pump وەکو دیارە ئەوە با بلێین ماتۆڕێکی گەورەی عیملاقە ئەگەر ئاگرێکی گەورەش بێ ئەتوانێ فریای کەوێ و بیکوژێنێتەوە لەبەرئەوەی وەکو باسمان کرد capacity زۆر زۆرە باشە ئەگەر هاتوو دنیایە تۆ هەرچەنە محەتەی کارەبایە هەندێک کات کە ئاگرێک کەوێتەوە کارەبات نامێنێ باشە plant total shutdown ئەبێ هیچ کارەبایە نییە ئاگرێکش کەوتەوە چۆن چۆنی کۆنترۆڵەکەی و ئەم شتانەش هەمووی واردە باشە چیمان هەیە diesel engine pump مان هەیە ئەم دیزلە کەواتە با بلێن محەرکێکی گازیە پەمپێکی عین عیملاق بەسەرێ بەستراوە ئەگەر هاتوو کارەبا نەبوو ئۆتەماتیکیەن ئەوانەی کە باسمان کرد jockey یەک دوو لەگەڵ main ئەگەر ئەمانە هەڵنەبوون و زەختی ئاوش هەر دائەبەزێ کەواتە تۆ لە دەرەوە ئاگرت هەیە هیچ شتێ نیە تەعویزی کا ئۆتەماتیکیەن ئەمە خۆی داخڵە بێ و دەبێ کۆنترۆڵی ئاگرەکە بکا ئەگەر نا لا سامح اللە کێشەیەکی گەورە ڕوو ئەدا. ئێستا لێرە ئەبینین alarm ێک هەیە. بەڵێ بۆ نمونە ئێستا نوسراوە fire fault لە GT پێنج و شەش fault لەگەڵ alarm ە جیاوازی چییە؟ ئەوە ئیسا واقعیشە fault کەواتە sensor ێکمان با بلێن ئیشارەتێکی هێناوە ڕاست نییە ئەوەی کەوا باسم کرد لە بیدایە ئێمە اعتماد ناکەینە سەر با بلێن یەک sensor ێ دەبێ هەموو شتەکان دوو بێ هەنێ کات سێیە ئەنجا ئەتوانی ئاکشن وەرگری ئەوە ئەگەر بێت و ببێتە alarm ببێتە alarm یەکسەر وەکو باسمان کرد ئاکشن ئەبێت. ئێستا لەم حاڵەتەیا ئێوە چی ئەکەن؟ بەڵێ ئێمە وەکو بەشی maintenance control ئێمە سیانەین ئەوە request مان بۆ ئەکەن جەماعەتی تەشغیل ئەلێن کێشەیەکمان هەیە و ئەوەی کە alarm ەکەی هێناوە حەقیقەت نییە تەبعەن ئەوان لە هەردوو حاڵەتەکە ئەوان ئەڕۆن چێکی خۆیان ئەکەن بزان ڕاستە یان ڕاست نییە مشغلمان هەیە لە دەرەوە لەو جێگە بەڵێ بەڵێ ئەمە بە یەک بەڵێ ئەمە ئیسەیەکیە لەوانەیە کەوا یەک دانەی با بلێن کێشەیەکی هێناوە کە ڕاست نییە request مان بۆ کەن تەڵەبێکمان بۆ کەن ئەلێن بچن چێکی ئەوە بکەن ئێمەش ئەچین لە field ە چێکێکین ئیتر هەنێ کات ئەوە واردە wire ە losing ە بێت با بلێن شلە بێتەوە یاخود ئەوە تا sensor ەکە خۆی سوتاوە ئەلیکترۆنیە ئیتر ئەم شتانە واردە ئێمەش ئەچین بە پێی ئەوەی کەوا بلێن کێشەکەی چییە حەلێکەین بۆی سیستمەکە سەتا سەد ئیش بکا و هیچ کێشەیەکی تێ نەبێ. باسی ئەوەت کرد کە ئاگرێک لە شوێنە بکەوێتەوە alarm ێک لە شاشەکان واتە لە ژووری کۆنتۆڵ نیشانەدا بۆیە بەس وەکو کارمەندانی بۆ نەگە کارمەندێ لێرەوە بڕوا بۆ ئەگە alarm ێکە بێ چۆن پێ ئەزانێ ئەو؟ بەڵێ بە شێوەیەکی گشتی بۆ کارمەندان چۆن چۆنی دەرباز بن لە ئاگرکەوتنەوە یاخود ئەو alarm انە ئێمە بۆ نمونە لە هەموو power plant ی خۆمانە ئەم جۆرە سەماعەمان هەیە لەگەڵ ئەو LED انەی کەوا ئەیبینین ئەگەر هاتوو ئاگر کەوتەوە بەبێ گەڕانەوە بۆ تەشغیل یاخود بۆ تیمی ئاگر کوژێنەوە دەبێ ئەمان یەکسەر ئاکشنی خۆیان وەرگرن ئەو جۆرە alarm ەیان بینی یاخود ئەو سەماعانە کە لێیدا alarm ی fire ی لێدا یاخود ئاگر دەبێ یەکسەر هەستیار بن بۆ شوێنانەیە دەرچن کەوا با بلێین ڕێڕەوە دانراوە بۆ ئەوەی کەوا خۆیان دەرباز کەن لە ئاگر. بەڵێ بەڵێ وەکو ئەیبینن ئیستا توانین camera man ەکەش سەیری کاتن بۆ emergency بۆ هەموو شوێنێ LED دانراوە گڵۆپ دانراوە ئەگەر هاتو alarm ی fire هات ئاگر ئەوان دەبێت دەرباز بن بۆ شوێنانە بڕۆن ئەمینە هیچ کێشەیەکیان لەسەر نامێنێ. لە سیستەمی fire fighting واتە سیستەمی ئاگرکوژێنەرەوە زاراوەیەک هەیە پێ ئەوترێت call point ئەو call point چ دەورێک هەبینێت لەو سیستەمەدا؟ بەڵێ، ئێمە وەک ئاماژەمان پێدا لە ژوورەکانا یاخود لە خودی تۆربینەکان خۆیە sensor مان هەیە بەس لە هەنێ جێگایە ئەو sensor انەمان نییە و ئاگرێکش کەوتۆتەوە کەس بە ئاگا نییە لەو ئاگرە لەو کاتە هەموو کارمەندێک کەوا لەم وێستگەیە دەوامەکا بۆی هەیە بەکاری بێنێت بۆ زووترین ئاکشن وەرگرتن بۆ کۆنترۆڵی ئاگرەکە و ئەمانەش لە عەینی کاتە ڕەبتە بە server ەکەوە یاخود بەو panel ە AC یە کەوا با بلێن تیمی ئاگرکوژێنەوە ئاگادارەکاتەوە یاخود جەماعەتی کۆنترۆڵی مەرکەزی جەماعەتی تەشغیل ئاگادارەکاتەوە و ئەمەش زۆر زۆر ئاسانە بەکارهێنانی وەکو ئەبینن لێرە چەکوشێکمان هەیە بەڵێ چەکوشە ئەم چەکوشە بەم شوشەیە کێشی ئەو شوشەیە با بلێن نەتێکی هەیە یاخود دوگمەیەکە کە کێشا پێیە نا ئەم جاریان نا ئیتر لەو کێشی بە هێواش بەڵێ دەبێ بشکێنی دەبێ بشکێنی بەڵێ ئەو دوگمەی کە بینی spring ێکە ئەو spring ە contact ی کردووە با بلێن تەوسیلی کارەبایی هەیە ئەگەر هاتو تەوسیل نەما یەکسەر پێتڵێ لە فلانە جێگا. ئاگر کەوتووەتەوە. ئەمە لە شوێنە گشتیەکانیشا بەڵێ بەدی ئەکرێ؟ بەڵێ لە هەموو وێستگەکە لە هەموو جێگاکانا ئەوە ئەبینرێ ئیتر حەسەب ئەو جێگا هەیە لە 25 مەتر جارێ دانرێ هەیە 100 مەتر جارێ دانرێ هەیە 10 مەتر جارێ دانرێ حەسەب با بلێین priority ئەو مەنتیقەیە یاخود خطورەی ئەو مەنتیقەیە. حەزەکەم سەرەتا بزانین هۆکارەکانی سووتان چییە و لەگەڵ ئەم پرسیارە پرسیارێکی تریش ئایا جۆرەکانی ئاگرکەوتنەوە چەند جۆرە و کۆنتڕۆڵی جۆرەکانی ئاگر چۆن ئەکرێت؟ سەرەتا بە ناوی خوا، دیارە بۆ هەر ئاگرێک ئێمە پێویستمان بە سێ سەرچاوەی سەرەکی هەیە، یەکەمین ئەبێ ئەو شتە قابیلی سوتان بێ واتە fuel بێ یاخود هەر شتێکی تر بێ کە قابیلی سوتان بێ، دووەمیان ئەبێ ئەو شوێنەی کە سوتانەکەی تیا ڕووئەدا ئۆکسجینی تیادا بێ، سێیەمیان دەبێ ئەو شوێنەی کە سوتانەکەی تیادا ڕووئەدا مەسدەرێکمان هەبێ بۆی کە ئاگرەکە دروست بکا. واتە ئێمە ئەم سێ شتەمان هەبێ، ئەم سێ شتە پێ ئەوترێ سێگۆشەی ئاگر. کاتێک کە بە نەبوونی هەر یەک لەمانە ئاگر دروست نابێ. و جۆرەکانی ئاگریش بە بە پێی ستانداردی جیهانی دابەش کراون بۆ چوار جۆر، جۆری A، B، C، D. یەکەمین جۆریان کە جۆری A یە زیاتر باوە، بۆ نمونە سووتانی جلوبەرێک یاخود سوتانی پارچە پلاستیکێک یاخود سوتانی کاغەزێک. ئەم جۆریان زیاتر کۆنترۆڵ ئەکرێ بەهۆی ئاوەوە، تا بەهۆی ئاوە تۆ ئەتوانی بیکوژێنیتەوە. جۆری دووەمیان کە جۆری B یە، ئەمەیان زیاتر مشتەقاتی نەوت و ڕۆن و هەروەها گازەکان ئەگرێتەوە، کە ئەمەیان ئەتوانم بڵێم زیاتر وجودی هەیە لە مەحەتەکانی ئێمەیە یاخود لە هەر شوێنێکی ترە مەسەلەن لە وێزگەی بەنزین و سوتەمەنی و ئەمانەیشە ئەم جۆریان ئەبێ کۆنتترۆل بکرێ بەهۆی foam ەوە و جۆریکی تری ئاگر کە هەیە ئەو جۆرە ئاگرانەیە مەسەلەن لە بۆردێکی کارەبایی یاخود لە محاویلەی کارەبای یان لەم شوێنانەیە کە کارەبای تیا و energizer ە ئەوانە بەهۆی powder ەوە یاخود پێ ئینگلیزیەکەی dry chemical بەوانە کۆنترۆڵ دەکرێت. جۆری چوارەم و ئاخیریان ئەو جۆرەیە کە بەهۆی کۆمەڵێک غازەوە ڕوو ئەدات وەکو سۆدیۆم و پۆتاسیۆم ئەمانە دەبێ کۆنترۆڵ بکرێ بەهۆی CO2 ەوە. دیارە هەرچی سێ بەشی یەکەمیانە ئاو و foam لەگەڵ chemical powder ە ئەمانە بۆ شوێنی کراوەیە بەڵام بەچی CO2 ئەوانە دەبێ شوێنەکەی داخراو بێ لەبەرئەوەی کە ئەو شوێنە بخنکێت و هیچ جۆرە مەنفەزێک نەبێ بۆ ئۆکسجین کە بچێتە ژوورەوە. بە بڕانی هەر یەک لەم سێ هۆکارەیش ئەتوانم بڵێم ئێمە ئەتوانین کۆنتڕۆڵی ئاگرەکە بکەین چ ئۆکسجین بێ یاخود چ سەرچاوەی ئاگرەکە بێ یاخود چ ئەو شتە بێ کە بێتە هۆی سوتان. ئەم خەزانەی کە ئێستا ئێمە ئەیبینین لەبەردەممانە capacity ئەم خەزانە چەنەیە واتا قەبارەکەی وە ئەمە ئاوی تیایە؟ بەڵێ دیارە ئەو کەسەی کە دیزاینی ئەم سیستەمەی کردووە یەکەمین شتێک کە ئێمە پێویستمانە بۆ سیستەمی ئاکرکوژێنەوە ئاوە بۆ ئەم مەبەستەیش ئێمە ئەم تەنکیەمان هەیە کە قەبارەی ئەم تەنکیەمان نیزگەی 800 مەتر سێجایە ئەم تەنکیە دانراوە کۆمەڵێک پەمپی لەسەر بەسراوە لە کاتی پێویستە ئەکەوێتە ئیش بۆ کوژانەی ئەو ئاگرەی کە هەمانە لە هەموو ناوچەکانی ئەم وێستگەی کە تیایا وەستاوین. باسی پەمپت کرد، چەند جۆر پەمپمان هەیە لەم سیستەمەدا؟ بەڵێ، ئێمە لێرە بە شێوەیەکی گشتی چوار پەمپمان هەیە لە ناو ئەم بینایەی کە لە پشتمانەوەیە، ئیشەڵا دواییش ئەیبینین. ئەم پەمپانە دوو جۆرن جۆرێکیان پێوترێت jockey pump کە پەمپێکی بچووکە ئەوانە زیاتر تەعویزی زەختمان بۆ کاتەوە لێرە ئێمە ئەو سیستەمەی کە هەمانە ئەو pipe انەی کە هەمانە ئەو شەبەکە ئاوی کە هەمانە وەکو شەبەکەی ئاوی ماڵان لە ژێر زەویایە ئەم شەبەکەیە ئەبێت دایمەن زەختێکی تێدا بێ pressure ێکی تێدا بێ کە لای ئێمە ئەو زەختە نۆ باڕە بە نیزگەی نۆ باڕە کاتێک کە هەر ئاگرێک دروست بێ تۆ دێی لەو ئاوە سەرفەکەی کە لەو ئاوە سەرفەکەی ڕاستەوخۆ ئەو زەختە دابەزێ لەبەرئەوە هەر دابەزینێک لە زەختە بە مانای ئەوە دێ کە تۆ ئاگرێکت هەیە و بڕێک ئاوت سەرف کردو لەبەرئەوە ئێمە دوو پەمپی بچکۆلەمان هەیە کە بیدایەت بەس ئەوەنە کاتێک کە زەخت دابەزێ زەختەکە تەعویزەکاتەوە تا ئەگاتەوە حەدی خۆی ئەگەر هاتوو فریا نەکەوت دوو پەمپی ترمان هەیە کە centrifugal pump ی پێوترێ ئەمانە بە قەبارەیەکی زیاتر بە قودرەتێکی زۆرتر ئاوە نێرن ئەمیش لە کاتێکایە کە ئەو دوو پەمپەی تر فریا نەکەوێت بە مانایەکی تر وا نیشان ئەدرێ کە بە بەڵێ بە حەقیقی گەشتوینەتە حاڵەتێک کە ئاگرمان هەیە بۆیە ئەبێ ئەو دوو پەمپە بکەوێتە ئیش وە ئەی هیچ شێوازی سیستەمێکی پاراستنمان هەیە بۆ ئەم بەڵێ پەمپانە؟ بەڵێ بەڵێ ئێستا ئەچینە ژوورەوە سەیر ئەکەین ئێمە ئەو پەمپانە چۆن چۆناییە چەند دانەیە سێ دانەیان کارەبایین دانەیەکیان دیزڵە، ئێمە لە کاتێکا ئەگەر هەر حاڵەتێکی ئاگرکەوتنەوە هەبێ ڕاستەوخۆ ئەتوانین بەو پەمپانە کۆنترۆڵی بکەین، بەڵام خوانەخواستە ئەگەر هاتوو ئاگرێک کەوتەوە و بۆیە هۆی بچڕانی کارەبا بۆ ئەم سێ پەمپەی تریان ئەوە ڕاستەوخۆ پەمپێکی ترمان هەیە کە بۆ خۆی بە گاز ئیشەکات و هیچ ڕەبتێکی بە کارەباوە نییە. ئەتوانین بچین سەیری پەمپەکان بەڵێ. بکەین؟ وەکو باسمان کرد ئەم بینایە پێوترێ water pump house دوای ئەوەی کە لە تانکیەکەوە ئاوەکە وەرەگرین ڕاستەوخۆ دێتە ناو ئەم پەمپانەوە لێرە چوار پەمپمان هەیە دوو دانە یەکەمیان با بچینە لای دوو دانە یەکەمیان ئەم دوو دانەیە ئەو دوو دانەیە بوو کەوتم پێ ئەوترێ jockey pump ئەم jockey pump انە دوو پەمپی بچکۆلن کە زیاتر ئەتوانم بڵێم بەرپرسن لە پاراستنی زەختی ناو شەبەکەی ئاوەکەمان کە لە ژێر ئەرزایە و چووە بۆ ناو هەموو وێزگە. پرسیارێکی تر لێرە ئەگەر بکەم جیاوازی هەیە لەو pipe انە کە لە ژێر زەویان و ئەو pipe انەی کە لەسەر زەویان؟ بەڵێ دیارە ئەو pipe انەی کە لەسەر زەوین و دیارن هەموو جۆرەکانیان ینی هەرمویان جۆری carbon steel ن بەڵام ئەو pipe انەی کە ئەچنە ژێر ئەرزە و بە گڵدا ئەپۆشرێن هەمان جۆرن بەڵام ئەتوانین بڵێین جۆرێک پاراستنیان بۆ کراوە جۆرێک سبوغی تایبەت کراون ئەمە لە دیوی دەرەوە لە دیوی ناوش کۆمەڵێک شتی تریان بۆ ئیزافە کراوە هەم بۆ پاراستنیان لە هەموو ژەنگ و لە هەموو جۆرە کلسێک بۆیە بۆ pipe یان ئەوترێت ductile لێرەیە وەک باسمان کرد ئەم پەمپانە ئەو pipe انە دایمە نۆ بار زەختی تێدایە کاتێک کە ئەگەر زەختی ئەو نۆ باڕە دابەزی بۆ نمونە هاتە هەشت و نیو ئەو پەمپەی یەکەمیان ئەکەوێتە ئیش تاوکو ئەو نیو باڕە بگەڕێنێتەوە لە حاڵەتی نەگەڕانەوەیە ئەمەی دووەمیان کە ئەگاتە هەشت باڕ جیاوازی باڕێک دروست ئەبێ ئەمیش لەگەڵیا ئەکەوێتە ئیش ئەو کاتە دوو دانە پەمپ پێکەوە ئیش دەکەن تاوەکو زەختەکە بگەڕێننەوە ئەگەر هاتوو گەڕایەوە ئەوە هەردووکیان دەکوژێنەوە ئەگەر نا زەخت هەر بەردەوام بوو لە دابەزین مانای ئەوەیە کە تۆ لە شەبەکەی ئاوەکەت لە شوێنێکەوە ئاوێکی زۆر دەرەچێ بە مانایەکی تر مانای ئەوەیە کە تۆ گەشتوویتەتە ئەوەی کە ئاگرت هەیە بۆیە لەو حاڵەتەیە ئەم پەمپە گەورەیان ئەکەوێتە ئیش لێرە ئەم پەمپە گەورەیە ئەگەر سەیکەین پەمپێکی زۆر گەورەیە بە ماتۆڕێکی 6600 ڤۆڵتی three phase ئەسوڕێتەوە لێرە ئەمەیان بە کەمێتێکی زۆر گەورەتر یعنی پرسیار لێرە یەتە پێشەوە ئەم سیستەم هەمووی بە کارەبا ئیشەکە ئەم سێ بەس ئەگەر لە کاتی نەمانی کارەبا لەم سیستەمەدا ئەو کاتە پەنا ئەبرێ بۆ چ شتێک؟ ئەم سێ ماتۆڕەی کە ئێستا باسیەکەین هەرسێکیان بە کارەبا ئیشەکەن لە حاڵەتێکا ئەگەر خوا نەخواستە ئاگرێک کەوتەوە و بۆیە هۆی بچڕانی تەزووی کارەبا لە هەموو وێستگەیە ئەو کاتە ئێمە پەنا بینە بەر کۆتا پەمپمان ئەو پەمپە هەمان پەمپە لە جۆری ئەمە بەڵام لە جیاتی ئەوی بەهۆی ماتۆڕێکی کارەباوە بسوڕێتەوە ئەو پەمپیان بەهۆی مەکینەیەکی گازەوە ئەسوڕێتەوە کە ئێستا ئەچینە سەری و باسی ئەوەیش ئەکەین بەڵام هەمان شتە هەمان توانای ئەم پەمپەی هەیە لەبەر ئەوە حسابی ئەوە کراوە کە بە هیچ جۆرێک لە هەموو حاڵەتێکی ئاگرکوژێنەوەیە تۆ. نەگەیتە ئەوەی کە ئاوت نەمێنێ لە ناو شەبەکەتا ئەبێ بە هەموو جۆرێک ئاوەکە بمێنێت بۆی بتوانین لە هەر حاڵەتێکی ئاگرکوژێنەوەیە بتوانین کۆنتڕۆڵی بکەین. لە ڕێ ئەم پەمپانەوە یانی تەوزیعاتی ئاو بۆ چەند بەش ئەکرێت؟ لێرە وەک پێتم وت یانی ئەتوانین بە مانایەکی تر وەکو چۆن شەبەکەی ئاو هەیە لە کۆڵانەکانە لە ماڵەکانە لە گەڕەکانە کە ئاو تەوزیع ئەکا بەسەر ماڵەکانە لێرەیش هەمان فکرەیە لێرەش بە هەمان شێوە دوای ئەوەی کە لەم پەمپانەوە ئاوەکە ئەچێتە دەرەوە ئەچێتە سەر شەبەکەیەکی گشتگیر کە بەناو هەموو وێستگەیا بڵاو بۆتەوە و لە چەندها شوێنە فەرعمان لێ دەرکردووە بۆی خوا نەخواستە لە هەر جێیەک لەو جێیانەیە ئاگر بکەوێتەوە ئێمە بتوانین لەو نوقتەیەوە لەو point ەوە ئاو وەربگرین و ئاگرەکە کۆنتڕۆڵ بکەین. لێرەیە ئەمان ئەم پەمپ ئەم پەمپەمانە کە کاتێک وتمان ئەگەر سێدانەکەی ترمان کە کارەبایە لە ئیش بکەوێ بەهۆی پچڕانی تەزووی کارەبای تەواوەتی لە ناو وێستگە ئەو کاتە ئێمە ئیعتیماد دەکەین لەسەر ئەم دانەیان کە هەمان پەمپە بەڵام لە جیاتی ئەوی بە ماتۆڕێکی کارەبا بسوڕێتەوە بەهۆی مەکینەیەکی گازەوە ئەسوڕێتەوە هەر وەکو مەکینەیەکی گازی سیارە ئاسایی لە بۆ ئەوەی بە هیچ جۆرێک نەگەینە حاڵەتی بنبەست دایمە هەمیشە ئاومان هەبێ تاوەکو بتوانین کۆنتڕۆڵی ئاگر بکەین ناو وێستگەکەی. ئێمە باسی ئەوەمان کرد لە ڕێی ئەم پەمپانەوە ئێمە ئاو ئەنێرین بۆ بەشە سەرەکییەکانی ئەم وێستگەیە بەس ئەی ئەگەر بۆ خۆی ئەم شوێنە ئەم پەمپانە بۆ خۆی تووشی ئاگرکەوتنەوە بوون خوا نەخواست ئێوە هیچ حسابێکتان بۆ ئەو هینە کردووە؟ بەڵێ ئەو کەسەی کە دیزاینەرە یاخود ئەو کەسەی کە تەسمیمی ئەم سیستەمەی کردووە حەتمەن حسابی ئەو شتەیشی کردووە بۆ نمونە ئەگەر بێت و لە حاڵەتی ئاگرە ئەلم پەمپەیە هەر حاڵەتی ئاگر ڕووبدا کە ئەویش واردە لەبەرەوەی بۆ خۆی ئەمیش بە گاز ئیشەکە ئەوی گازیش جۆرەکە لە سوتەمەنی لەبەرەوە هەستاون سیستەمێکی تایبەتیان داناوە بۆ پاراستنی ئەم مەکینەیە لەگەڵ ئەو تەنکیە گازی کە لەبەرچاومانە بۆی خوا نەخواستە ئەگەر تووشی هەر حاڵەتێکی ئاگرکەوتنەوە بوو بۆ خۆی ئەمیش کۆنترۆڵ بکرێت و وابێ کە تووشی سوتان نەبێ. باسی ئەوەت کرد کە ئەم تەنکانە نزیکی 800 مەتر سێجا ئەگەر بە واتایەکی تر بڵێین 8000 لیتر ئاو ئەگرێت بەس ئەگەر ئاگرەکە بۆ منە زۆر بوو بەهۆی ئەمەوە کۆنترۆڵ نەکرا ئێوە هیچ بەدیلێکی ترتان هەیە؟ بەڵێ وەک وتم لە سەرەتاوە ئاماژەم پێکرد ئەم تانکیە کە دانراوە ئەمەیان تایبەتە بە مەنزومەی ئاگرکوژێنەوە بە سیستەمی ئاگرکوژێنەوە کە 800 مەتر سێجا بەڵام لە حاڵەتێک ئەگەر خوا نەخواستە نەمانتوانی کۆنترۆڵی ئاگرەکە بکەین بەهۆی کەمبوونەوەی ئاستی ئاوەکەمان ئەوە ئێمە ئەم line ەمان هەیە ئەتوانین ڕاستەوخۆ ئاوەر بگرین لەو دوو تانکەی ترەوە کە هەر یەکەیان قەبارەی 2000 مەتر سێجا یاخود 2 ملیۆن لتر ئاوی تێدایە کە بەمەیشەوە دەکاتە نزیکەی 3 ملیۆن لتر ئاو کە ئەمەش زۆر لەوە زیاترە کە خوا نەخواستە پێویستمان بێت لە هەر حاڵەتێکی ئاگرکوژێنەوە. ئەی باسی ئەو پەمپانەت کرد ئەو پەمپانە لە کاتی کەوتنەوەی ئاگرا زەمان هەیە ئەوەی کە ئەو پەمپانە ئیشکان عاتڵ نەبێت لە کاتی کەوتنەوەی ئاگرەکە؟ بەڵێ ئێمە تەوان بە پێی کۆمەڵە ستانداردی عالەمی هەیە کە پێیان ئەوترێ NAPF ئەمانە لەسەر کۆمەڵێک ستاندارد ئەڕۆن کە ئەم سیستەمانەی لەسەر دیزاین ئەکرێ بە پێی یەکێک لەو ستانداردە جیهانیانە ئەم پەمپانەی ئێمە هەموو هەفتە یاخود ئێستا کردومانە بە هەموو مانگ جارێک تێستێک ئەکرێ پێ ئەوترێ performance test بۆی کە بزانی دڵنیا بینەوە لەوەی کە لە هەر حاڵەتێکی ئاگرکەوتنەوەیە کەفائی خۆیان efficiency خۆیان بە تەواوەتی ئەدەن ئەو کاتە ئێمە ئەم پەمپانە هەموو مانگی جارێک ئیش پێەکەین بۆی دڵنیا بینەوە لەو ئاوەی کە ئەینێرێت و ئەو ئاوەش لە کاتی تێستەکە لە جیاتی ئەوەی کە بچێتە ناو شەبەکەی ئاوەکەمانەوە ئەیگەڕێنینەوە بۆ ناو تەنکیەکە بە واتایەکی تر recirculation ی پێکەین تاوەکو دڵنیا بینەوە. ئەم ئاوانە هەمووی لە بیری تایبەتەوە ئەیەن بۆ ئێرە. ئەوەی کە ئێمە حاڵی حازر هەمانە شەبەکەیەکی ئاوە ئەتوانم بڵێین بۆ مستەقبەل ئیشەڵا لە ئاوی دوکانەوە یاخود لە گۆپتەپۆ وەریەگرین هەر کە هەمان ئاوی دوکانەکە ئەمە ئەبێتە مەزدەری ڕئیسیمان بەڵام ئەم ئاوە ڕاستەوخۆش ناچێتە ناو تەنکیانەوە کۆمەڵێک filtration مان هەیە کە ئەکرێ بۆی لە هەموو خۆڵ و خاشاک و جۆرە خوێیەکی قورس بپاڵێورێت ئەوجا بێتە ناو سیستەمەکەمانەوە. وەک باسمان کرد جۆرێک لەو جۆرانەی کە توانین کۆنترۆڵی ئاگری پێ بکەین بریتیە لە foam. دیارە وەک لە بەشی یەکەمی پرۆگرامەکەی جەنابیشتا باس کرا ئێمە ئەم گاز تۆرباینانەی کە هەمانە بە دوو جۆر وقود ئیشەکە بە دوو جۆر سوتەمەنی غاز لەگەڵ گاز وایلە. لەبەرئەوەی ئێمە کە لێرە پێنج تانکی گەورەمان هەیە کە گازوایل لە خۆ ئەگرێ و هەر یەکەیان بڕی 4 میلیۆن لتر ئەگرێ کە بە کۆی گشتی 20 میلیۆن لتر گازوایل ئەکرێ سیستەمێکی تایبەتمان هەیە بۆ پاراستنی ئەم تانکیە گازوایلانە ئەو سیستەمەش بریتە لە سیستەمێک foam واتە ئێمە توانی حیمایی ئەم تەنکیە گازانەمان بکەین بەهۆی foam ەوە لێرە دیارە ئەمە بینایی foam ە هەریەکێ لەو تانکیانە بە سێ جۆر حیمایەکرێ یەکەمین شتیان خوانەخواستە ئەگەر هەر یەکێک لەو تانکیانەمان بە هەر هۆیەک لە هۆکارەکان ئاگر بسەنێ یەکەمین شت کە ئەکری ئەوەیە کە یەکەمین هەنگاو ئەوەیە کە بوا بکەین ئەو ئاگرە نەگات بە تانکیەکانی ترمان ئێمە لێرە پێنج تانکیمانەیە لەبەرەوە سیستەمێکی تایبەتمان هەیە پێوترێت cooling system کە دوای لە دەرەوە ئیشەڵا ئیش پێکەین و ئیشی بینین کەوا ئەکا ڕووی تەنکیەکانی تر بە شکڵێکی عام سارد بکرێتەوە بە ئاو بۆی ئەو ڕووە گەرما وەرنەگرێت و ئەوانەی تریش ئاگر نەسەنن دوای ئەوە دین هەوڵەدەین بۆ کوژانەوەی ئەو تەنکیی کە ئاگری گرتووە ئەمیش بە چەند بە چەند هەنگاوێک هەنگاوی یەکەم ئەوەیە کە لە سەرتا ئاگرکردنەکە پێشەوەی کە هیچ شتێک ببێ ئێمە تەبیعی لەسەر سەقفی ئەو هەموو تانکیەکانمان sensor ێکمان هەیە هەستەوەرێکمان هەیە پێوترێ fire sensor یاخود هەستەوەری ئاگر کاتێک کە ئاگرێک ڕووبدا لە ناو تەنکیەکەیە ڕاستەوخۆ fire alarm ێک دێ بۆ ئێمە کە پێمان ئەڵێ ئاگادارمانەکاتەوە کە ئاگر ڕووی داوە لە ناو تەنکیە. کۆنتڕۆڵ ئەوە نیشان ئەدرێت یان خۆتان هەستی پێکەن؟ بەڵێ بەڵێ حەتمەن ئەینێرێ بۆ ژووری کۆنتڕۆڵ ئەو کاتەش operator action ی خۆیەکە ڕاستەوخۆ دێت کامە خەزانەکە ئاگری گرتووە بە چەند هەنگاوێک کە ئێستا بۆت باسەکەم یەکەمین شتیان ئەوەیە کە ئەم foam ە لەبەرەوەی ئێمە وەک باسمان کرد لەبەرەوەی کە گازوایی لە ئەسووتێ بە ناتوانین تەنها بە ئاو بیکوژێنینەوە بگرە زۆر جار ئاوە بێتە یارمەتیدەری بۆی کە سوتانەکە زیاتر بێ بۆیە دین foam بەکارێنین foam یش وەکو پاککەرەوەیە جۆرێکە لە پاککەرەوە کە تەحەمولی دەرەجەی حراری ناقس 5 بۆ 100 پلەی سیلیزیەکە و زیاتر لە 15 ساڵ هیچ expire ێکی نییە ئەتوانێت بەکاربێت لەگەڵ ئاوە بە نسبەیەکی سەتا سێ تێکەڵ ئەکرێ چۆن بڵین جۆرێک لە کەفاو دروستەکە بۆی ڕووی ئەو گازەدا پۆشێ بە هیچ جۆرێک ئۆکسسیژین پێی نەگات تاوەکو ئاگرەکەمان بکوژێنێتەوە یەکەمین هەنگاو ئەگەر هاتوو هەر حاڵەتێکی ئاگرکەوتنەوە ڕوویدا لە ناو یەکێک لەو تانکیانەمان ئەوا دین ئەم foam ە ئەکەینە ناو تانکیەکەوە بۆ ئەوەی پێش ئەوەی تانکیەکە بتەقێ خوانەخواستە ئێمە بتوانین ئەو ئاگرە کۆنترۆڵ بکەین ئەگە فریای ئەو قۆناغە نەکەوتین قۆناغی دوایەوە ئەوە لە دەرەوە شتێکمان هەیە پێوتێ foam monitor بە عربەکەی پێوتێ فوم مەدفع ئەمە چیەکە هەروەکو مەدفعێک لە دەرەوە foam ئەگرێتە سەر ڕووی خەزانەکە بۆی ئەم ئاگرە نەگوازرێتەوە. لە حاڵەتێکشا ئەگەر خوا نەخواستە گەشتە بنبەست و خەزانەکەمان بە تەواوەتی تەقیەوە ئەو کاتە وەک پێتم وت هەدەفی یەکەممان ئەوەیە کە ئاگر نەچێت بۆ خەزانەکانی تر لە ناوەوە دواییش ئیشەڵای بینین هەمووی فەسڵ کراوە هەر هەمووی دیواری بۆ کراوە حسابی ئەوە کراوە دیوارەکان پانایی و بەرزی و درێژیان لەوە زیاترە لەو کەمیەتە گازە زیاترە کە بڕژێتە ناوەوە لەبەرەوەی ئێمە احتفاظی پێواکەین بۆی کە ئاگرەکە نەچێتە یەکێ لە تانکیەکانی تر بەو کاتەیشا جۆرێکی تر فوممان هەیە کە ئەیکەینە ناو ئەو دیوارانەوە بۆی ئەگەر هیچ نەبێ گازەکە لە ئاخر مەرحەلەیشا بێ بتوانین ئاگرەکە بکوژێنینەوە ئەمە یەکەم لە ڕووی کۆنترۆڵکردنەوەی گازەکە دووەمیش بۆ بۆ بە فیڕۆدانی گازەکەش ئێمە ئەو کاتە ناتوانین ئەو گازە بە فیڕۆ بدەین چونکە بە مروری زەمەن ئێمە ئەتوانین ئاوەکە لە گازەکە جیا بکەینەوە ئەو گازەی کە ماویشەتەوە لە سووتان ڕزگاری بۆ بەکاری بێنین. وەکو باسمان کرد لێرە هەشت یەکەمان هەیە هەشت یەکەی gas turbine مان هەیە کە بە هەمان لە هەمان کاتە هەر هەشتیان بە گازوایلی ئیشەکەن بۆیە ئەم بینای کە ئێستا تیا وەستاین پێوترێ fuel forwarding skids لێرە ئەم گازی کە لە تەنکیەکانەوە وتمان لێرەوە وەرەگرێ بۆی ئەم پەمپانەوە ئەینێرێ بۆ هەر یەکێک لە یەکەکان لە کاتی پێویستە لە کاتی نەبوونی غازی سروشتیە بەو گازە ئیش پێ بکەن. هەر بۆیە لەبەرئەوەی کە لێرە ئەگەری ڕوودانی ئاگر هەیە بە هەمان شێوە دیزاین کراوە بۆ پاراستن لە هەر ڕووداوێکی ئاگرکەوتنەوە بە هەمان شێوە هەر بە foam بۆیە گە دیقەت بین سیستەمێکی هەڵواسراومان هەیە کە لێرە بە هەمان شێوە fire لێرە لە جیاتی fire sensor شتێکمان هەیە پێوترێ bulb quartz کە ئێستا لە زۆر شوێنە ئەو شتە هاتوو لە زۆربەی دیزاینەکانا دانرێ و زۆربەی باڵەخانەکانە و بگرە زۆربەی گەراجی سیارەکانیشە. پلەی گەرمی. پلەی گەرمی تا چەنە یانی تا چەند پلەی گەرمی بەرز بێتەوە ئەو sprinkler انە تەقێ و ئەیکوژێنێتەوە؟ خۆمان ئەزانین لە ڕووە عیلمیەکەوە کاتێک کە ئاگر ڕووەدات یەکەمین شت گەرمیەکەی بەرەو سەرەوە هەڵەکشێ کاتێک کە بەرەو سەرەوە هەڵەکشێ کەواتە ئەو گەرمیە لە ئاستی چینی سەرەوەیە قەتیسە بێ ئەمیش دیزاین کراوە ئەم بەڵب کوارتزانە کە شوشەیەکە وەکو نۆزڵێک وایە شوشەیەکی پێوەیە ئەو شوشەیە لە 79 دەرەجەی سیلیزیە ئەتەقێ کاتێک کە بتەقێ ئەو زەختەی کە لە ناو ئەو بۆریەی کە لێی بەسراوە هەمووی بەتاڵ ئەبێ کە بریتییە لە ئاو. کاتێک کە ئەم ئاوە بەتاڵ ئەبێ بە هەمان شێوەی عازێک ئەنێرێ بۆ ئەو بینای کە لە پشتەوە وەستا وەستابووین قسەمان ئەکرد لەوێوە یەکێک لە پەمپەکانی foam ئەکەوێتە ئیش foam یش ئەنێرێ لەبەرەوەی لێرە گازە تەنها بە ئاو ناکوژێتەوە foam ئەنێرێ لەگەڵیا تاوەکو کۆنترۆڵی ئەو ئاگرە بکەین کە لێرەیا ڕوویداوە. وەکو باسمان کرد یەکێکی تر لەو جۆرانەی کە کۆنترۆڵی ئاگری پێ ئەکەین و بەکاردێ بۆ لە زمنی مەنزومەی fire fighting system ا بریتیە لە CO2. CO2 بۆ چ ئاگرێک بەکاردێنرێ؟ ئێمە لێرە وەکو خۆمان و ستانداردی عالەمی بەکارهێنانی CO2 ش بەو جۆرەیە ئەبێ یەکەمین شوێن ئەو شوێنەی کە CO2 بۆ بەکاردێت شوێنێکی داخراو بێ. CO2 گازێکە کە لەگەڵ ئۆکسجینا ڕاستەوخۆ کارلێک ئەکات و وا ئەکا کە ئۆکسجین لەو زۆنەیان نەمێنێ. بە مانایەکی تر ئێمە کاتێک کە ئۆکسجینمان نەهێشت لە هەر شوێنێکا کەواتە کۆنتڕۆڵی ئاگرەکەمان کردووە. لێرە ئێمە زیاتر بۆ هەر یەکێ لە یەکەکانمان زیاتر لە 75 بتڵی CO2 مان هەیە کە بەکاردێ بۆ کۆنتڕۆڵکردنی ئاگر لە ناو ئەو ژوورە داخراوانەی کە هەمانە وەکو gas turbine یاخود generator لێرەیشا. یانی بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین CO2 بۆ کۆنتڕۆڵی کارەبایی، بەشی کارەبایی. ناتوانین بڵێین بۆ کۆنتڕۆڵکردنی بەشی کارەبایی، بەڵام ئەتوانین بڵێین بۆ کۆنتڕۆڵکردنی ئەو شوێنانەی کە داخراون بە هیچ جۆرێک هەوای تێناچێ و هەروەها ئەکشنێکی زۆر سەریعیشە یعنی لە چاو foam و لە چاو ئاوە زۆر زۆر سرعەتێکی زیاتر لە ڕادەبەدەری هەیە بۆی کە بتوانێ ئاگرەکە بکوژێنێتەوە و کاتێکی زۆر کەمی پێویستە لەبەرەوەی بە پەستانێکی زۆر ئەچێتە ژوورەوە بۆ ناو compartment ە وا ئەکا کە هەرچی ئۆکسجینێک لەو ناوەیایە هەمووی دوورخاتەوە ئاگرەکە و ئاگرەکە بکوژێنێتەوە. یەکێکی تر لەو شتانەی کە هەمانە وەک پێتم وت ئێمە دواوی کە لە پەمپەکان دەرەچێت دەچێتە سەر شەبەکەی کە بە ناو هەموو وێزگەیە دابەشیەکە لە بینی هەموو 100 بۆ 200 مەترێکە شتێکمان هەیە پێوترێ fire hydrant واتە فەرعێک لەو شەبەکەیەوە دەرچووەتە سەرەوە کە fire hydrant ێکی لێ بەسراوە، لە کاتی بوونی هەر حەریقێکا لە ناوچەیەکی نیزیک لەو ناوچەیە ڕاستەوخۆ ئەتوانین لە fire cabinet ەوە لەو سنووکە سوورە box ە بچووکەوە سۆندەمان هەیە ڕاستەوخۆ دەریکەین ڕەبتی کەین بە یەکێ لەو fire hydrant انە و valve ێکی لە پێشە valve ەکە بکەینەوە و ئەتوانین ڕاستەوخۆ مەسدەرێکی ئاوی بە قەوەتمان دەست بکەوێت بە پەستانی 9 بار بەکاری بێنین بۆ کوژانەوەی ئەو ئاگرە کە نیزگە لەو ناوچەیە. لە جیهانا بۆ جیاکردنەوەی ئەو pipe انەی کە بەکاردێنرێت لە مەشروعە جیاوازەکانا هاتوون ڕەنگیان داناوە بۆ نمونە لە بۆ ئەو pipe انەی کە ئاوی پیا دەگوازرێتەوە ڕەنگی شینیان پێداوە هەر بۆ نمونە ئەم خەزانە گەورەی کە من ئێستا لەسەری وەستاوم ڕەنگی شینی هەیە واتە ئەمە نیشانەی ئاو دەگەیەنێت و هەروەها ئەو pipe و بۆریانەی کە هەوای پیا دەگوازێتەوە ڕەنگی سەوزیان بۆ داناوە و هەروەها ئەو pipe انەی کە غازی پیا دەگوازرێتەوە ڕەنگی زەردیان بۆ داناوە و ئەوەی کە بابەتەکەی ئێمەی ئەمڕۆ بوو ئەو pipe و بۆریانەی کە ئاوی پیا دەگۆزرێتەوە و ڕەنگی سووری هەیە ئەوە نیشانەی ئەوەیە کە ئەو سیستەمە سیستەمی fire fighting ە بەو هیوایەی لەم بەرنمەیەدا سوودێکی زۆرمان بە ئێوە گەیاندبێت بە هیوای کاتێکی خۆش و سەلامەتی بۆ هەموو لایەکتان تا بەرنمەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ.